یارییە کوردەوارییەکانە لە فاکڵتی زانستی زانکۆی سۆران. ئەمە یاری کلیل دۆزینەوەیە، یەکێکە لەو یاریانەی لە پێشبڕکێکەدا هەیە، ئەم قوتابیانە ئەیانهەوێت لە نێو قاپێک ئاردا کلیلێک بەدەمیان بهێننە دەرەوە و کامەشیان پێشتر هێنایە دەرەوە ئەوەیان دەبێتە یەکەم. فاکەڵتی زانستی زانکۆی سۆران ئەمە یەکەمین ڤیستیڤاڵی یارییە کلتوری و فۆلکلۆریە کوردەوارییەکانە ئەنجامی دەدات. لێرە چەندین یاری جۆراوجۆری کەلتوری کوردەواری بەڕێوە دەچێت و ئامانج لەم ڤیستیڤاڵەش ئاشناکردنی ئەو یاریانەیە بە قوتابیان و دروستکردنی کەشێکە بۆ پشوودانی قوتابیان. بە پێویستمان زانی لە چوارچێوەی چالاکییەکدا ئەم یاریانە ئاشنا بکەین بە قوتابیان، قوتابیان ئاشنا بکرێن بەوەی کەوا فۆلکلۆری کوردەواری، کلتوری کوردەواریش پڕە لە یاری جوانی کوردەواری و هەمیش پێشبڕکێیەکە و هەمیش دروستکردنی جۆرێکە لە ڕوحیەتی مونافەسەیەکی شەریفانە لە بەینی بەشەکانی قوتابیان. وەڵاهی یارییەکان زیاتر 15 یاریە، 11 یاریان بۆ کوڕانە و چوار یاریشان تایبەتە بە کچانەیە. یارییەکان قەرەمستانەیە، تەرکەن بەڕێم، غاردانە، دەست شکانەوەیە، کۆمەڵێ یاری ترن بەڕاستی. لێرە قوتابیانێکی زۆر بەدەم یارییەکەوە وەستاون و هەر بەشە و هانی گڕوپی خۆی دەدا بۆ ئەوەی سەرکەوتوو بێ لە یارییەکە و پێشبڕکێکانیش گەرموگوڕن. ئەم قوتابی قۆناغی چاری علوم کیمیاوە بەشداریم لە پێنج یاریدا کردیە لە سێ یاری نەتیجەی یەکەم من بەدەستی نایە لە یەکێکی سێم بووینە ئەو لەو یاری قەرەمستانێش لە کۆتایینە لە نیهایینە شاڵە سەرکەوتوو بین. بەڵێ زۆر خۆشحاڵم شتێکی لەناو زانکۆیەکەمان activity یەک هەبیت زۆر خۆشە ئەو شتانە زۆر باشن. جگە لەوەی تەلیسەکە لە دووسێ گەمەی دیکە بەشدارم کرد تا ئێستا یەک گەمەم کردی ئەوەی هێلکە بوو ئەویش بەشدار بووم یاریەکەی زۆر خۆش بوو. و بەشداریم کرد لە بەرزکردنەوەی یاریزان بە چیت و توانیم لە سێ قۆناغ ببڕم و پلەی یەکەم بەدەست بێنم زۆر سوپاسی زانکۆ و تەواوی مامۆستایان دەکەم. بەهۆی پێشکەوتنی تەکنەلۆجیا یارییە فۆلکلۆریە کوردەوارییەکان لە نێو گەنجان و هاوڵاتیان کاڵ بوونەتەوە و زۆرێک لە هاوڵاتیان پێی ئاشنا نین، ئەمەش وایکردووە ساڵانە لە ناوەندەکانی خوێندن ڤیستیڤاڵی فۆلکلۆری کوردەواری لەو جۆرە بەڕێوە بچن بۆ ئەوەی نەوەی ئێستاش پێی ئاشنا بن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.